بەڕێوەچوونی حوتەمین فێستیڤاڵ یەنار و پاییزی هەڵەبجەیە. هەڵەبجە و ورامان بە نیشتیمانی هەنار ناسراوە. هەر بووە لە فێستیڤاڵەکەدا هەنار بە ڕێژەیەکی زیاتر خراوەتە ڕوو. لەلایەن خەڵکەوە لە بەرهەمەکانی دیکە خواستی زیاتری لەسەرە. ئیمساڵیش هەناری سفادەی باشەکە چون هەنار بە لە چاو ساڵانترا کەمە. هەنار بەبوونەوەی کەماوی هەنار ئیمساڵ کەمە. ئەوەی هەناریە بێ سفادێکی باشەکە و خەڵکەیسی زۆرە. بەشداربووان کە زۆرینان لە شار و شارچکەکانی دیکەرێمی کوردستانەوە هاتوون دڵخۆشن بەبوونی فێستیڤاڵەکە و یوادارن ساڵانە فراوانتر بکرێت. لە هەموو لایەنێکی زۆر باشە بەرهەمە کولتوریەکانی کوردستان بەعام لەم فێستیڤاڵە پێشکەشەکرێ و ئەیبینن و دیقەت شتێکم یابێ خەڵکی بیانیشی زۆرتیا بووە. لەەن شوێنەکانی تر و ئەوانی خەڵکی تر شتەکانیان بێنن لێرە پێژینی کەم پێشکەشی کەم زۆر باشترە بێت بە ڕای من. هیوادارم ساڵ بۆ ساڵی باشتر بێ تاوکە خەڵک زیاتر سەردانیان بکە. لە دوو کاتیمە پیرۆزبایی حەلەبچەت کەم ڕاستی فێستیڤاڵەکە زۆر جوانە یا ڕێکوپێکە. ساڵێ جارێکە متێمە سەرەدانەوێ فێستیڤاڵت کەم. ڕاستی جێ دڵخۆشیە بۆ خەلکی هەمە هەمیە. کووە فێستیڤاڵی تۆ ساڵ هەمی باژێرە هەبن لە هەمی منتەقا هەبن سەر هەر کلتورەکی بیت وان شتەکی باش بیت زۆر جوانە. ساڵێ جارێکی مرۆڤ سەرەدانەکە جاکێ و ساجب کرد دلبەکەرە دلێ مرۆڤی خۆش بیت و هەنارەکە ڕاستی یا زۆر جوانە. وەڵام من حەتا نیکە شەش هەفت سندوقی کرینە ناو سەیارە ناو ئەکە خودە حەسکە دێبەم بۆ ماڵ. وتەبێژی وەزارەتی کشتوکاڵ ئاماژە بۆ دەکات ئەوان بایەخ و گرنگی بە فێستیڤاڵە کولتوری و کشتوکاڵیەکان دەدەن بۆ زیاتر ناساندنی بەرەمی ناوخۆی و سوودمەندبوونی جوتیاران بەگشتی. لە ساڵی پار لەم فێستیڤاڵە بای 100 ملیۆن دینار بەرهەمی جوتیاران بە بازار کراوە. ئەوەی کە گەشتۆتە ئێمە ڕێگەلەوە زیاتریش بێ و خەڵکێکی زۆر لە پارێزگاکانی ترەوە سەردانی پارێزگای هەڵەبجەکەن کە ئەمە پێڵێن گەشت و گوزاری کشتوکاڵی یانیکە نەکەر بۆ ئەم بەرهەمانە بەڵکو بۆ شوێنەکانی تریش یانی ئەمە سوود و قازانجیێ بێ. ساڵانە 30 بۆ 35,000 تۆن هەنار لەلایەن باخەوانەکانی سنوورەکەوە بەرەم دێنرێت. بەڵام بە وتەی باخەوانەکان ئەم ساڵ بۆی وشکە ساڵی و کەماویەوە هەم ڕێژەی هەنار کەمە و هەم کاریگەری لەسەر کواڵیتیەکەشی داناوە. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە.